لێرە کۆبوونەتەوە چاوەڕێی چارەنووسی پارەکانیان دەکەن کە داویانە بە سلێمان هەڵشۆی ئیسماعیل ئۆتۆمبیلی بچووک و بار هەڵگری لە بری 32 دەفتەر دۆلار داوە بە سلێمان هەڵشۆی تاوەکو لە ماوەی 3 مانگدا بۆی بکاتە 46 دەفتەر دۆلار. هەمووی سارم پێداوە سارە و قەلا بۆ شتانم پێداوە بە مەعودی 3 مانگ 4 مانگ تا 5 مانگن داوەتێ مەعودەکانی هەموو لە جێ خۆی بووە تا ڕۆژە تەقیێتەوە بەڵام سلێمان هەڵشۆی بەتەنێنی عوسمان هەڵشۆی لە پشتە ینی بەکاراتەوە 3-4 نەفەر بەکاریان دێن و بەکاریان هیناوە ینی دەزانی کیشە خەڵکە هەمووی دەزانی کی شەریکە پارەکەی من ئێستا بە خەمڵاندومە لە جەنابی بڵم لە لای عاکمیەوە لە وردبینیشەوە 32 دەفتەرم خەمڵاندووە بای 32 دەفتەری بەزمایان دەفتەرت کرد پێداوە بە یعنی چەندی دەدایەوە بێتەوە ئەگەردا بێ من 46 دەفتەری دامەوە ئەی 15 دەفتەرم تقریبا خێر بوو. خاوەن قەرزەکانی سلێمان هەڵشۆی دەڵێن دان بە خۆیان دادەگرن تا پارەکانیان وەردەگرنەوە. پارەمان حتمما زۆر ڕۆیوە بە بەلاژ نییە ینی ئەمە بۆ خۆم ئاخیر نەفەر تێوەگلاوم بەڵام بەداخەوە زۆر جار خەڵک وا دەزانی کە ئەمە هەموو خەڵکێکی نەزان و گێل و نەفامین هەر دانیش بە خۆدا دەگرین هەتا هەموو خەڵک و دنیا دەزانی کە ئەمە لەسەر حەقین لە ئاخریدا لەبەرەوەی ئەمە تۆمەتبار کراوین بەوەی کە ئەمە فێڵن لێکرابێ و یان خەڵەتابین خوا نەخواستێ بە پارەکەمان بە سوودابێ. وتەبێژی پۆلیسی ڕاپەڕین دەڵێت کەیسی سلێمان هەڵشۆی کەیسێکی ئاڵۆزە و کاتی دەوێت تاوەکو دەگەنە کۆتایی لێکۆڵینەوە. ئەمە بە کەیسێکە ڕاستی کاتی دەوێت ڕاستە کەیسێکی گرنگە بەڵام کاتی دەوێت چونکە یەکلایکردنەوەی ئەم بڕەپارەیە ویستم بڕە باسی بڕەپارەکەش بکەم کە ئەو پارەی کە سکاڵاکاران سکاڵیان تۆمار کردو و باسییان کردو و نایان هێناوە کۆی گشتی خەمڵێنراو دەکاتە 1523 دەفتەر بەڵام کەیسێکە کە ئالۆزەکەشی لەوەیدا پێویستمان بکاتە بۆی کاتەکە یارمەتی دەرمان بێت تاوەکو کۆتایی لێکۆڵینەوە ڕادەگەێنین کە دەگەین بە نەتیجەیەکی لێکۆڵینەوە بە تایبەتی لە ژێر سەرپەرشتی بڕیاری بەڕێزاداری لێکۆڵینەوە. بەهۆی تۆمارکردنی زیاتر لە 1000 سکاڵا لەسەر سلێمان هەڵشۆی ماوەی ساڵێک و 6 مانگ زیندانی کرا دواتر لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا بە کەفالەتی 155 میلیۆن دینار ئازاد کرا بە پێی وتەی سکاڵاکاران کلیان وەرگیراوە. سلێمان هەڵشۆی نزیکەی 1523 دەفتەر دۆلاری هاوڵاتیانی لەلایە. توانە عومەر، کورسات نیوز، پشدەرە ڕەقا.